سڵاوتان لەبێ خۆشەویستەکانم، دوای ماوەیەکی دوورەگەینەوە خزمەتتان. هیوادارین لەم دەرد و بەڵایی کە وڵاتەکەمان و ناوچەکەمان یەکگرتووەتەوە هەموو لایەکتان ساغ و سەلامەت بن. ئینشاڵڵا لە ماوەکانی داهاتووە بە خۆشی بتان بینینەوە. ئەزیزەکانم، ئەزانین ماوەیەکە دابڕاوین، ڤیدیۆمان نییە، وەڵامی پرسیارەکانتان نادەینەوە. ئەویش هەڵبەتە هۆکار و حاڵەتی تایبەتی خۆمان هەیە کە نەمانتوانێت وەکو پێویست خزمەتی ئەوەی خۆشەویست بکەین. هیوادارین لە ماوەکانی داهاتووە بتوانین کە بە شێوەیەکی ڕێک و پێک و دەکاریەکی تەواوە ئیشێکی وا بکەین، هەم وەڵامی پرسیارەکانتان بدەینەوە، هەم فیدیۆ و زانیاری تازەتان پێ بدەین و هیوادارین لەم ئۆنلاینەی کە بەسەرتاندا سەپێنراوە بتوانن زانیاریەکی تەواو و وانەیەکی باش وەربگرن، خوێندنەکەتان بە ڕێکوپێکی و بە سەرکەوتوویی کۆتایی پێ بێنن ئینشاڵڵا و هەروەها بتوانن کارێکی وا بکەن ئاواتەکانتان بەدی بێنن. ئێمەش لەگەڵتان نابین، پشتیوانتان ئەبین، هەوڵەدەین بەپێی ئەو توانایەی کە هەمە، بەپێی ئەو زانیاریانەی کە هەمە، بەپێی ئەو تەجروبەی لە ماوەی 10 ساڵ 12 ساڵی ڕابردووە کەناڵی ئاسۆی زانکۆ هەمانە، پێشکەش بە ئێوە خۆشەویستی بکەین، لەگەڵتان نابین و ئەم ساڵیش بتوانین بە شێوازێکی ورد، بە شێوازێکی ڕێک و پێک وەڵامی پرسیارەکانتان بدەینەوە، هاوکارتان بین، بە هیوای ئەوەی لە کاتی پڕکردنەوەی زانکۆلاینە هەمووتان بە خۆشی و سەلامەتی ببینینەوە، ئاواتەکانتان بەدی بێ، نمرەیەکی باشتان بەدەست هێنابێ، خوێندنەکانتان بە ڕێکوپێکی کردبێت. هیوامان سەرکەوتنتانە، لە داهاتوویەکی نزیکا دەرەکەوینەوە و دینەوە خزمەتتان. بە هیوای سەلامەتی.